سڵاوی خواتان لێبێ ئەزیزان و دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن. ئەزیزانی ئێمە، هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی یاریکی زۆر خۆش و ناوازەی FC 26. ئەزیزان ئێمە، ئەمڕۆ لەگەڵتانین بۆ پێشکەشکردنی یەکێک لە زنجیرە، یەکێک لە یاریە زۆر خۆش و تایبەتەکان، یاری FC 26 بۆ ئەوی خۆشەویست. هەرکە شانی باسە، ئەم شەو یاری ئێل کلاسیکۆیە لە بینی بەرشەلۆنە و ریاڵ مەدرید، هەردوو نادی ئیسپانیەکە یاری فیناڵە و ئێمەش حەزمان کرد هەر وەکو خۆشی بۆ کات بەسەربردن، هەر وەکو خۆشی یاریکی خۆشی بکەین بۆی بگوازینەوە، بزانین ئایا بەرشەلۆنای باتەوە یاخود ریال مەدرید. هەرچەنەکە ئێمە خۆمان ریال هەڵەبژێرین، ڕێز و سڵایشمان هەیە بۆ جمهورەکانی بەرشەلۆنا. من جوامێرم، لەگەڵتانە من channel ی ئەنەس جوامێرەوانێ. هاوڕیان، بۆکو پشگیریەک بۆ channel ەکەمان، باشترین پشگیری بۆ ئێمە دوگمەی لایک دابگرن و ئەگەر یەکەم جاریشتانە کە زیێنە ناو channel ەکەمانوانێ، ئەوە داواتان لە یەکەم کە subscribe ی channel ەکەتان نەکردووە، subscribe ی channel ەکە بکەن و زەنگۆڵەکە داگرن بۆی کە تەواوی ڤیدۆکانتان پێ بگات و لە comment یش ڕای خۆتان بنووسن بۆ ئەوەی کە بزانین تێبینی و پێشنیارەکانتان چییە لەبارەی یاریەکانەوانێ یا لەباری channel ەکەمانەوە، چۆنە چۆن نییە، ئێمە ئێخینە سەر چاو و سەرگلنی چاومە. هاوڕێیان، جاسە ئەچینە ناو یاریەوانێ، یاریکی خۆشەکەین. ئەوە چییە؟ چۆن ناو یاری هینەوە خەریکی قسەکردن و ماگەم لێ نەبوو. با بگەڕینەوانێ، یاری بەرشە و یاری ڕیاڵ پێشکەشی ئەوەی خۆشەویستەکەین. ئەم شێوەی یاری کلاسیکۆیە، بەڵام با ئەمان هەڵبژێرین. ئەمە خۆ تۆزێنەوەی لا کلاسیکیە. یاری بەرشە و یاری ڕیاڵ هەڵبژێرین. یەک دقە، زۆر باش. بزانین چی ئەبێ. ینی ئێمە خۆمان یاریکی خۆشەکەین بە FC 26. ئێوەش لە comment ا ڕای خۆتان بنووسن، لە comment ا بۆمان بنووسن. ئەم شەو یاری بەرشە و ڕیاڵە، سەعات 10ی شەو. باشە، لە comment ا بینووسن ئایا بەرشە ئەیباتەوە یا ڕیاڵ؟ جمهورەکانی بەرشەلۆنە بۆمان بنووسن، جمهورەکانی ڕیاڵ مەدریدیش بە هەمان شێوە بۆمان بنووسن و ئێمەش یاری ئەەکەین لێرە. ئەنجامی یاریەکە ئەگەر مەسەم بزانین چۆنە بێت دای ئەنین. باشە، ئەگەر ئەنجامی یاریەکەی ئێمە وەکو ئەنجامی یاریەکەی بوو کە بردیەوە، شتێکی خۆش دەبێ هاوانە. ئەگەر واش نەبوو، ئەوە ئاساییە، بەڵام ئێوەش لە comment ا ڕای خۆتان بنووسن. باشە، ڕای خۆتان بنووسن. هەچ هاوڕێ کە لە comment ا ڕای خۆی نووسی، باشە، ئەنجامی ڕاست هەڵەبژێرین. تێگەن هاوڕێیان؟ ئەمە زۆر مهمە، ئاگدار بن. ئەو هاوڕێ کە لە comment ا نووسێ مەسەن بەرشە ئەوەنە و ڕیاڵ ئەوەنە، ئەو هاوڕێی کە ئەنجامەکەی ڕاست بوو، ئەم شەو یاریەکە کرا و ئەنجامی ڕاست چەند کەس بوو هەڵێبژێرین. باشە هاوڕێیان، و replay ئەەکەین. باشە، وە لە story دایەنین، لە story تیکتۆکیش و لە story یوتوبەکەشمان دانین. بۆیە لە دەست خۆتانی مێن و ئەنجامی ڕاست بنووسن، بزانین کێ وەڵامەکەی ڕاستە بێ. جا یاریکی خۆشە بێ، ئێستا یاریکی خۆش و تەرتیبات، ئیتر هەموو قوتی خۆمان بەکارێنین. باشە، بزانین با setting ەکە جوان تەرتیبات هەمووی چاکەین. ئاها، باوا بێ، عیبی نییە. 6 دقە، 7 دقە. باشە، 6 دقە با هینیکەین. ئەڵێن با sim pro. زۆر باشە، عیبی نییە. ئاها، پێم وابێ سانتیاگۆشە، خراپ نییە. تۆپەکەم بەدڵە، عیبی نییە. تەواوەی کە زۆر زەرورە ئەو دوو شتەیەوەی کە زۆر زۆر زەرور بێ ئەو دوو شتەیە. ئاها، بەرشەلۆنە و ریال مەدرید. بەس ئەگەر بتوانم بیکەمە هینەوانێ، بیکەمە کاسە، کاسەکە هەڵبژێرێ وانە، بەڵام پێم وابێ وازام نیکە. یاڵا دەی، کێشە نییە، گە نەشیگە ئاسایی. یاڵا با بڕۆین ناوەدەی. جا هاوڕێن، لایکی ڤیدیۆکە کەن، subscribe ی channel ەکە کەن و لە comment ی شار ڕای خۆتان بنووسن. ئەوە زۆر زۆر گرنگە، بیرتان نەچێت. الله، یاڵا دەی. هەرچەندە بیرم چوو بیکەمە سەرە بوو بمەکرا سەر فیناڵ، بەس دەیقەی ناگە لالیگا. یاڵا دەی، ئەم شەو لالیگانی، ئاگدار بن، ئەم شەو فیناڵە، یاری کۆتاییە، یاری بەرشە و یاری ریاڵە. هەچ کەمێکەمی بنەوانەیە کاسەکە بەرزەکەنەوانەیە. بەرشەلۆنە و ریال مەدرید، ڤینیسۆس جۆنیۆر، ئیمپاپی. من بەڕاستی خۆم ئەم ساڵ ئاستی ئیمپاپیم بەدڵە. سەرەتا کە ئیمپاپی هاتە ریاڵەوانە تۆزە گلیم لی هەبوو، بەس ئەم ساڵ بەدڵمە، یعنی ئاستیم بەدڵە، باش بوو یعنی. بەس پار بەدڵم نەبوو، خراپ بوو ئیمپاپی، بەس ئەم ساڵ خراپ نییە. تەشکیلەی ریال مەدرید زۆر جوانە. ئیمپاپی لە پێشەوە یاریەکە لەگەڵ ڤینیسۆس جۆنیۆرە. جمهورەکانی ڕیاڵ مەدرید بە سەرسەختیەوانەیە چاوەڕێن کە ئەنجامێکی زۆر باش و دڵخۆشکەر پێشکەشی بە هاندەرانی بکرێت لە لایەن یاریزانانی ڕیاڵ مەدریدەوانەیە و یاریزانانی بەرشەلۆنەش ترس و نیگەرانیەک لە دەم و چاویانە دیارە سەیرەوە چاوانێکە ئەو ڕۆدری ڕۆدری ئۆ ئەی هاوار ئینجا یاریزانەکانی ڕیاڵ مەدرید بە تاسەوە چاوەڕێن ئەڵێن ئەم شە ئەم شەو بەرشەلۆنە ئەکەینە فلیم ئەیکەینە پەنی زەمانە بەرشەلۆنەش ئەڵێ ئەم شەو ئێمە ڕیاڵ ئەکەینە پەنی زەمانە جا هاوڕێیان نازانم کام لا کام لا ئەکەنە پەن و شازی گۆڵچی شازی بەرگریکار لە ڕیاڵ مەدریدایە و هەروەها ئەو هەی هاوار لەو ناوەڕاستە ئەوەت ئەوەتا 7 و 10 ئیمپاپی و لەگەڵ ڤینیسۆس جۆنیەرە لالیگایە بەڵام بەداخەوە شەو لالیگای نیە من غەڵەتم کرد بیرم چوو بەس نایگەڕێنەوە بۆیە کاتی زۆر نەکوژین ئەویستم پێشتر بەرامدەم یکەنە final بەس نەمان کرد ئەمە تەشکیلەکەی بەرشەلۆنەیە ئەم شەویش پێمان بێ هەروە یاریەکە بەس واللهی نازانم خراپ نییە تەشکیلەکەی تقریبا لامین یاماڵ وەڵی جەماعەت من خۆم جمهوری بەرشەلۆنیم بەس ڕاستیتان پێ بڵێم لە یاریکردنی لامین یاماڵم لا جوانە من وەکو خۆم ئەم معلوماتە بابم یاریکردنی لامین یاماڵم لا جوانە وە زائیدەن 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 من جمهوری میسی نیم بەڵام یاریکردنی لامین یاماڵم لە میسی بەلاوە جوانترە ئەمە ڕاستیەکە من خۆم وای ئەبینم یعنی بەڕاستی یاریکردنی لامین یاماڵم لە میسی بەلاوە جوانترە گۆڵمان لێ نەگەن حیامان بچێ وەڵای تر جەماعە خۆی ئەزانی چۆنە خۆی کێشەکە لەوەیە هینا ئەزانی چۆنە بەسە پەلە مەکەن وەرە خوارەوە واکم کەمەفینگا کەمەفین ئەو کەمەفینگا زۆر خۆشە زانیم لە مجارە کەمەفینگا کەمە ئەدەی یاک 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 ئەی هەوار کورە خەتیرە ئیمپاپی جەمە offside offside ئەی خوای گیان حەیامان چوو حەیامان چوو یا نا ئەدەی کورە حەکەمیش دانەبێ جەماعەت خواوەڵێکی خۆشە ئەو شتە نامێنێ ئەو offside ە نامێنێ بۆ ساڵی داهاتوو بە تایبەتی وازم بۆ مۆندیال ئەو offside ە گۆڕێ فێرگسۆن هین مدەڕیبەکەی ئەرسیناڵ ئەم مدەڕیبە کۆنەکە ئێستا هینە وتە بێژوشتە بڕیاری هینێکی راپۆرتێکی پێشکەشی بە فیفا کردووە کە ئەڵێ ئەو جۆرە offside ە با نەمێنێ بە حاڵ بە حاڵ گوێرەیەکەی لە پێش یاریزانەکە بێگا بە offside VAR وای لێگا یا بۆ نمونە بە حاڵ بە حاڵ نییە ئەدی باس تیکینەکەم چا نەکردم بۆی ئاوایە بە حاڵ نووشی شتێکی بچێتە ئەو یاریزانەکەەوە ئیکا بە offside ئەمە زۆر زۆر ناخۆشە gameplay ینە ئەدی کووە کورە دەست custom custom ئەمە دا لێرە ئەوە نامێنێ جەماعەت ئەوە زۆر زۆر خۆشە زانیت چی لێ offside custom ە باشە ئەوە بووە بۆ خاتری خوا وڵا خۆ عیبیشی نییە وڵای نازانم عیبی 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 نییە جا ئەو شتە نامێنێ ئۆ عیبی نییە بەس هینەکەم پێش نەخستووە ئێستا تێگەشتم ئێستا تێگەشتم ئەم شتەیە چی پێڵێن ئەو offside ە نامێنێ ئەبێ بەهین هۆ R یەک R دوو ئاها ئێستا تەواو جەماعەت ئێستا ئەها ئەمە یاریکردنی خۆمە ئەمە ئیتر yes ئەمە یاریکردنی خۆمە. offside وای لێبێ یاریزانەکە بە تەواوی لەو دیو یاریزانەکەی ترەوە بێ ئینجا ئیکا بە offside. یانی ئەوە چاکترە کاکە ماقول نیە ها ئێستا بە حاڵ ئەو نوشی پێی لە دەرەوە ئەدی گۆڵ گۆڵ ئەم جارە گۆڵچەکەی بەقوەتە گۆڵچەکەی بەقوەتە جوانە جوانە ها ها این پابیۆن شەشو دا فەوتێنێ شێتێکەم این پابی شوت نەفەوتێنی یاوام شەو حیامان نەبی ئەدێ و کۆرناڵە دەبڵە نەوەڵا نەبوو نەوەڵا نەبوو وەڵی وەرە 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 خەریکە ڕۆدریگۆ بیرمینگام ئای بیرمینگام بەڕاستی من معجیبی بیرمینگام معجیبی یاریکردنی معجیبی ئەدەبی معجیبی ستایلیم یعنی ها زۆر شتی بۆ منە سەیری ئەدەبی و کوڕەکە زۆر ئەدەبی جوانە سەیری ستایلی باڵا و بەژنیگە زۆر ستایلێکی تایبەتی هەیە گۆڵمان لێ نەکرێ گۆڵمان لێ نەکرێ پاشکەس بوونەوە بۆ دواوە یەڵا بۆ پێشەوانەیە بڕۆ خۆتی بڕۆ خۆتی ئەدی بووی بە ڕۆدریگۆ نا ڤینیسۆس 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 وەڵا ویستم اینکەم skill کەم بەس نەیکرد یاڵا دواز پێ بنم ئیمپاپی یاریزانەکان نامێ هیلاکەم جەماعەت دەمەیە ها تۆزێ ها خۆی هەر یاری ڕێری ژێر وایە تۆزێ جێم یەکەم ها بۆ شێ دۆزێتەوانێ مراوە غێگەکەی پاسە دەکەی بۆ دواوە بۆ پێشەوە بۆ سەرەوە بۆ خوارەوە تۆپەکەو لێ سەن و گۆڵە لێ ئەکرێ و حەیا دەچێت تەواو ئە بەڵا بۆ خوارە ڤاڵڤێردی بڕۆ بۆ سەرەوانێ چوامینی چوامینی ئەفەرم چوامینی بۆ پێشەوانێ ڤینیسیۆس جونیۆر ئیمپاپی گۆڵ ئیمپاپی گۆڵ ئی هاوار ئی هاوار کامافینگا. کامافینگا لیزەنا نەواڵە نەیکەن. ئاوەرە وەرە خۆ بە چیە زانیا؟ لامین یاماڵە حۆلمانەکە حۆلمانەکە لامین یاماڵ لامین یاماڵ حۆلمانەکە ئەو بازنەیە بڕواکەن جەماعەت یەک شتی خۆشتان بۆ جێرمانێ هەروکو کە سەیری یاریەکەش دەکەن 2014 باشە ئەتا بڵین 2015 ئێکس بۆکسی 360 باشە PS سیانزە جا سەیری ئەو مەعلوماتە جەماعەت. ئێکس بۆکسی 360 PS سیانزە یاریمانە کرد لەگەڵ خزم و کەسوکار کوڕێکی خزممانە بوو یاریمانە کرد بڕوا بێ جاری وەها بۆ لە نۆی شەوە دانیشتوین یاریمان کردوت بە PS سیانزە ئەوەی کە ڕەسمی کریستیانۆ ڕۆناڵدۆکەی لەسەرە یاریمان کردووە حەت ئەی ها وەرنەیەشت یاریمان کردووە هەتا چواری بەیانی یعنی ئیتر زۆر منافەسێکی گەرم بوو زۆر زۆر ئەگەر ئەو هاوڕێیانە بیریان بێ هەنێکی کە سەیری ڤیدیۆکەکەن PS 13 ئێکس بۆکسی 360 بڕوا بێ گەرمترین منافەسە بوو گەرمترین منافەسە ڕۆدریگۆرە ڕۆدریگۆرە بۆ پێشوانە کورە خەتیرە ها power shoot وەڵی نەیکرد جاروێکە و جاروێ نایکەم ئاوای تر جاروێکە و جاروێ نایکەم جا باسیۆن بۆ کردن بۆ پێشوانێ. چوامینی چوامینی ئەوە چێ لیسم بوو ئاسان زێرەکەم یارییا دۆڕێن جەماعەت قەیناکە دەی تر شێتیانەکەم بۆ. نتيجة التعادل والفريق يبني الهجمة بتنظيم وهدوء وبدون تسرع. يجب أن نثني على هذا الأداء الدفاعي. بيلينغهام والتمريرة البينية. ها گۆڵ ها گۆڵ ها گۆڵ ئا یاوەرە بۆی لێ کرد وڵی ناوێ ساقی کەمەوە ئا بۆسەوە ئا بۆسەوە ئەی هەوە لەو دەبڵەیە کورە دەبڵە لە کریستیانۆیە ئەمە چییە ئا جەماعەت جاوە فەنێک هین بوو جارە نەمان کرا چۆ پشی گۆڵ چێکوانێ باش سەبێت دەڵێم وەسەبم وەسەم تا ئاخری ئەم یاریە بمێنەوە ئەم یاریە تا ئاخری بمێنەوە ئەمە نەتیجەیە ئەمە چارەنووسسازە بۆ یاریەکەی ئەمشەو بەرشەو ڕیاڵ comment بنووسن لە comment ا ڕای خۆتان بنووسن comment ێک کە ڕاست بوو ئەو comment ی کە ڕاست بوو باشە replay لەسەرەکەین لەگەڵ replay ەکە لە story دایانین لە story تیک تۆک دایانین لە story یوتوب دایانین کەواتە ڕای خۆت بنووسە بزانین comment ی کێ ڕاستە بێ باشە هەمووتان comment بنووسن ئەوی کە بینە comment بنووسن ها گۆڵ یا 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 ڤینیسیۆس جۆنیەر الله گۆڵ ئەو یاکەم شەتەکەم یەک و هیچ دەقەی 32 دەقەی 32 ڕیاڵ گۆڵێکەکە ئەمشەو ئەمشەو دەقەی 32 ڕیاڵ گۆڵێکە زۆر تایبەتە سەعات دەیە یاریەکە ئەو ڤینیسیۆسەی خۆمان ئەمەمە بڕە پێشەوە تەشیرەکەم ناگۆڕم باوکو خۆی بێ یەڵا دێ یەڵا دێ باوکم شیەتانەکەم جمهورەکانی بەرشاموتانم خۆشێ بەس یاری باری ها تۆ باری نیەتە وایە کاکە چار نیە چی بکەین ئاوەرە وەرە ئاوەرە وەرە ئەو تۆ وەشی وەبێ تێ خۆ تێ گۆڵ کە ئاوەرە وەرە ئەی لە بەرشە ئەی لە بەرشە ئاوەرە وەخش ئا وارە مامە کۆرتوا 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 ئاوەرە وەرە چی کامافینگا لێزەنە کامافینگا کامافینگا لێزەنە کامافینگا لێزەنە وای خەیو ها ئیتر بە حسابی خۆی خۆی جی ڕەگاتێ گۆڵکە بەرشە ها ئەوێ گۆڵکە جا من یەتێکم بە دی ئای هاوار جمهورەکانی ڕیاڵ مێرێنگی وەرە خوارەوانێ ڕۆدریگۆ ڕۆدریگۆ مامە ڕۆدریگۆ قول درێژی ڕۆدریگۆ کامافینگا ئەی هاوار پێشکەوە جونیۆر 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 سێ سکێڵە سێ سکێڵە ئەی هاوار سێ سکێڵە سێ سکێڵە ئەی هاوار ئەی هاوار سێ گۆڵ ئەی هاوار نەبوو گۆڵ نەبوو قەیناکە جەماعەت قەیناکە ڕەحممانەیە بۆ جمهورەکانی بەرشە سێ ئەم ئەم تەرتیباتەکەنا بۆ گۆڵ نەبوو ئاوەرە وەرە وەرە خۆ بە چیە زانی بەتمای گۆڵکەی بەتمای گۆڵکەی ڕاستینە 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 وڵا یاریزانەکانی بەرشە وەکو ساڵانی زوو نینە ها کە ساڵانی زوو میسی تیا بوو بە زاتی خوا ڕقە لە هەمووی بوو ڕقە لە ئینیستا بوو ڕقە لە چاڤی بوو ڕقە لە میسی بوو ڕقە لە دیکۆ بوو ڕقە لە نازانم دار و بەردی بوو بەڵام ئێستا وانین کاکە ئێستا ڕاستە جمهوری بەرشەنی بەڵام لامین یاماڵە خۆشەوێ ڕافینیا و خۆشەوێ یعنی بەڕاستی زۆر سەیرە ئەو شتە تێناگەم بوایە ئەسە سەیر نییە خوا یعنی شتێکی زۆر سەیرە زانن. ئەو هەوار جمهور هانەیە جمهورە بێ کامافینگا لە کامافین کلیانی مپاپی نایزانن لێ مپاپی ئی هەوار کلیانی مپاپی لامەنی یاماڵە لامین یاماڵی خۆمانە. وەرە خوارەوە سەرەوە سێگۆشە چوارگۆشە بازنە زەڕب. ئەی لامین یاماڵ چۆن ڕشتێ ئەی لامین یاماڵ ئێستا بێ نییە ئەی سپاس یەکەم بۆ ئەو پاسە جوانە ئێمپاپی کورە من دڵی هاوڕانی خۆم ناشکێنم دڵی هاوڕانی خۆم جەماع لە comment ا ڕای خۆتان بنووسن هەمووی ڕای خۆی بنووسێ comment ی ڕاست بەیانی سبینێ لە story داندرێ replay لەسەرەکرێ لە تیکتۆکیش دایانێم ئەو هاوڕێ خۆشەویستەمان فڵان کەسی فڵان کەس ڕسمی پرۆفایلەکەی دانین comment ی کرد بۆ یاریەکەی بەرشۆ ڕیاڵ ئەنجامەکەی ڕاست بوو ئەو دەسانە خۆش بێ هەر بژی بڕۆ بێشەوە ئەو game ی یەکەم کۆتایی هاو هاوڕیان و دۆستان و ئازیزان و خۆشەویستان ئێمە بە سەرکەوتنی یانەی شاهانە ڕیاڵ مەدرید گۆڵێکی بێ بەرامبەر بەسەر یانی بەرشەلۆنەی ئیسپانیا. ئەمەش ڤینیسیۆس جونیەری خۆمانە یاریزانێکی توڕ و عەسەبیە ئەم شەو حەز دەکات خۆی دەرکا شەڕ ئاچ سەیری کەن با شتەکانتان پێ بڵێم با کاکی موعلە قسەکە ئەی دەواز دەبنە شتەکانی ئەم شەوە زانی چۆنە ڤینیسیۆس جونیەر خۆی دەرخا ئەیەوێت تۆزێ شتی جیاوازمان بۆ بکات تۆزێ حەرەکە و مراوەخاکە تۆپەکەیا بەدەستەوانێ خۆی تووڕاکات تۆزێ لە لای جمهورەکانەوە عەسابی جمهورەکانی بەرشا ئەگرێ وەختێک ئەزانی دوعاکەین خوایە کارتی سوور وەرنەگرێ خوایە کارتی سوور وەرنەگرێ تە جونیەر هەر وایە یاریکردنی بەڵام ئیمپاپی وانیە عەسابی ساردترێکە هەوڵە یاریکی جوان و عەساب سارد پێشکەش کا و گۆڵێکی جوان و نایاب کات بیلمینگام ئەیە خۆی دەرخات کاماڤینگا بۆ پێشەوانێ ئێ و گۆڵ ئیمپاپی ها گۆڵ وەرە با سکێڵە پێکەم شێتێکە ماما وەرە ئەو نەیکرد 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 قەینا وازی لێ بێنە وازی بێنە ئەوەشی تیابێ ئەی هەوار تۆپەکە لای خۆمانە گۆڵ جۆنیۆر نەبوو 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 گوێ مێرە قەی ناکە لە بەشە بەقوەتە بەشە بەقوەتە بەشە بەقوەتە. وڵی خەری بوو وڵی خەری بوو. حوت بەد لە کات ترسنۆکە بەدل و مەدل ناخوا سە شێت دەگەم بەدل و مەدل ناخوا جۆنیەر گۆڵ ئەها ئەمە گۆڵ نەبێ هیچ گۆڵ نییە ئی هەوار وڵی وام زانی گۆڵچەکەیە بازنەم کرد بە قورآن خوا وەرە خوایە گیان وڵام زانی گۆڵچەکەی وتم بە ئەی ناگەدەی گۆڵ نەکەی گۆڵە لێکرێ گۆڵ نەکەی گۆڵە لێکرێ ئەی ناگە بەس گۆڵێکی ترکەم یەک گۆڵی ترکەم یەک گۆڵی تر یەک گۆڵی تر یەک گۆڵی ترکەم ها بۆی شتەکەت مسۆگەر بێ مسۆگەر مسۆگەر بێ مسۆگەر ئاوەرە ڕافینیا بڕۆ بۆ ئیمپاپی بڕۆ بۆ ڤینیسیۆس جونیۆر دەبڕۆ دەی مامە سەیرگە سەی سکی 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 خوای گیان ئەوەیە هاڵێ لە ڕێک ئەم شەو وایە یاریەکە جەماعەت با یەکشتان پێ بڵێم جۆنیۆر ئاوای. هذا تصدي يعكس قدرات كبيرة الله على هذه البراعة الركنية سينفذها رودريجو التدخل لإبعاد الكرة لم ينجح بشكل كامل فالفيردي مستمرون في نقل الكرة أي دقة أي سرعة حافظين بعض يا سلام على الاستحواذ لامين يامال تصويبة لكن بدون تركيز مرت الكرة إلى جانب المرمى. خۆی جێڕەکاتەوە بەر شێوە گۆڵکە بە حسابی خۆی بە حسابی خۆی گۆڵکە بە حسابی خۆی یعنی ها خۆی جێڕەکاتەوە یە گۆڵکە وازانەیە هینە ئازانەیە گۆڵکمان لێ نەکرێ دارم کاتان ئەه برا ڕوونەکەم ناسم گۆتە خوارەوە چی بۆ شوت بوویان پاوە یەک گۆڵی تر یەک گۆڵی تر بڕۆ بڕۆ خۆتی بڕۆ پێشەوە ئیمپاپی ئیمپاپی بڕۆ ئیمپاپی خۆتی خۆتی بڕۆ پێشەوانێ هجومی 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 ئافەرم ئیمپاپی ئەو لە خۆتەوە شێتەوە ئەی دەست خۆش شێفەودانی جۆنیۆر بۆ دەرەوانە تەڕتەکەم جۆنیۆر سەر ڕێک دادەنیشێنم ڕێک داتەنیشێنم خۆ من دڵم ئاوی کرد بەدەستەوانێ شێتێ کردم دەبڕۆ دەی بۆ پێشەوانێ جۆنیەر دووبارە فەوتانی ئەم جارە گۆڵ نەکەی دادەنیشێنم گۆڵ نەکەی دادەنیشێنم گۆڵ نەکەی دادەنیشێنم گۆڵ نەکەی دادەنیشێنم دا جۆنیەر بەداخەوانێ یعنی من ئەزانی چۆنە جەماعەت باشتان پێ بڵم خۆی مەوزوعەکە ئەبین سار عسابی سارد من نابێت تووڕەبی ئەبێ عسابی سارد بێ ئەبێ زۆر زۆر بەهێمنی بگەڕێی بەدیای ئەها بیکەمە جێهین وڵی جمە هجومی جدیانەوە چییەوە وڵی خەمەزەی گولەر قەی ناکە بەخوا شوێنی خۆشی نییە هینەکە بیرمەگام هێنە پێشوانە ئاوی لێکم ئاها. هەرچەنە یارەکەشم تۆ نەوەڵا نەوەڵا غەڵەتە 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 بۆ سەوز بۆ سەوز تێکەما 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 ئاوای لی یەکەم اینجا ڕۆدریگۆ تۆ زۆرە پێشتر تقریبا ئاوا باشترێکە. ئەزانی چۆنە کاکە دڵم تەقی بەدەستیوانێ ئەم شەو مەی ئەزانی چی چاڤی ئەلۆنسۆ ئەگەر ڕاست کە ئەم شەو دایانیشێنێ یاری پێ ناکا دابڕۆ دەی. گۆڵ نەکەی گۆڵ نەکەی گۆڵ نەکەی گۆڵ نەکەی وەڵی گۆڵی کرد بەداخەوە بەداخەوە داشمانی شان حەقی خۆی کردەوە نا ئەزانی خۆی ڤینیسیۆس جونیۆر ئەزانی چاکە بەڵام ئیتر جاری وە سەر لە خۆی تێکەیە. ئای دەست خۆش. قەیناکە گۆڵی قەینا بە دانیشێ ئیسراحەت کە ها خۆی ئەها خۆی وایە یاریزانە مهمەکان ئەها دانیشن تێگەی خۆی وە نییە یانی بڵێ هەر یاریگە تا ئاخر ئای دەست خۆش جونیۆر دوو گۆڵی کردووە سەرکەوتووبی یاریزانی چاکی دەرەجەیەکی دەقەی 64ە 2-0 بۆ ریال مەدرید ئەم شەو ئەنجامەکە هەر بەو شێوەیە بێت. أصبحت النتيجة 2-0 الآن. فيرمين وصلت بعد ذلك إلى فيرمين. هذه تبدو خطيرة. محاولة لتحديث الفارق. مستحيل الكرة، تصدي وتألق غير عادي من كورتوا. كرة هدف من هذه المسافة لكن ضاعت، لكن أبعدها. تلعب قصيرة ركنية. اعتراض ناجح هنا لهذه اللقطة. بيلينغهام. هذه انطلاقة هجومية واعدة من جانب فيرمين. وە ماخیرێ بەتمان بیبن وازانێ هینە خۆی جێڕەکاتەوە بە شتەک وەرە شیاتەکەم بەسەر ئەو بەرێ. ئەخوا قەتعی جوان بوو چی بوو؟ زۆر جوان بوو قەتعە. خۆی بێ لێرە گۆڵە تر کرێ. خۆی وایە بێ لێرە گۆڵە تر کرێ. تر ها ها بۆیە ئەنجامەکەی تر مسۆگەرکەی مسۆگەر وای لێکەی تەواو تەواو مسۆگەریکی. ماخیرە تۆزێ وەرە وەرە دەرچوو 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 تڕم بێ. وڵای خۆ بەرشەش خراپ نییە ها ئەم شەو ترسی هەیە بابزان جەماعەت جگەروانی یاسێم یاری مەگرم خۆم بەقوەتم ها بەرشەش ترسی هەیە یعنی گومانەکەم ئەنجامی یاریەکە لە بەرژەوەندی خۆی تۆزێ ها هین کات بەسی. فرصة لهجمة مرتدة لكن بتضيع في هذه اللحظات. وڵی خۆی ترسیشی هەیە بەڵام بەس جگەر واژ نییە. هنا في جناح الملعب في المساحات المتاحة. ئەم گۆڵەکە مشکلەیە باز ئیها وەڵا يفقد الأمل. ها خەریب ئەم گۆڵەکە ترسی هەیە گۆڵی تریشکەم. مرة كانت قريبة، القادمة قد تكون في الشباك. گەر ئەم گۆڵەکە ترسی هەیە گۆڵی تریشکە. الرائع بدري. دقەی 76 کاکە وەڵی جاری وا بووە يتمكن دقەی 82 ئەوانە دوو گۆڵ کراوە. ئەی چۆن وانە؟ بەس دەرچۆ بەس دەرچۆ ڕۆدریگۆ بڕۆ سەرۆ. ئی خوایە بە یەک بەرقاچی کەوتە تاو بەس بەرقاچی کەوتە تاو. ممتاز جدا بەڕاستی یاریزانێکی جوان و چاکە و إيريك غارسيا. وەرە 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 وەرە. لامین یامال لامین یامال ترسی هەیە لامین یامال ترسی هەیە. ئەبێ سەری لێ بشێوێنی ئەبێ بچیتەوە. ئا، نێڵی نێڵی. ئا، بەرقاچی نەکەوێ گۆڵە بێ و بڕۆ پێشەوە. يستعيد الكرة بعد ضغط. کۆرا وەرە با من گۆڵەکەی خۆم کۆ خۆمە شیات بووم بەدە زەمانەوانێ. بۆ خوارەوە بڕۆ دەی سێ گۆشە. ئەو سێ گۆشەی زۆر دەرە ها. گۆڵ گۆڵ دەی گۆڵ ئەڵە وەڵا گۆڵ سێ و هیچ. ئۆفساید ئۆفسایدە زۆر ناخۆشە کاما بینگا کورە ئۆفسایدە کاما بینگا ئیتر خۆت هەینمان مەکە ئۆفسایدە. سنتيمترات قليلة حالت دون الهدف. ئەها ئەوە ئۆفسایدی ڕاستیە ئەوە خۆی وای لێیە بە تەواوی یاریزانەکە لەو دیوە بێ بێ بۆ ئۆفساید بەڵام ئەها جاری وا هەیە بە حاڵ نووکی گوێرەیەکە یا بە حاڵ نووکی پێڵاوەکەی لەو دیوە وەک چی ئۆفساید چەند ساڵە من دڵم تەقی بەدەست ئۆفسایدانەوە. مميز الضغط ئەی هاوار پەنارتی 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 نەوەڵا پەنارتی نیە مباشیرە. هاوڕێیان و خۆشەویستان نەما مباشرێکی زۆر جوانە ئێستا مباشرێکی جوانە بۆ پێشەوانەیە ئەدەی یاک دوو ئەی هەوار نەبوو با بەدلەکەین. بێلمینگام بێلمینگام دەست خۆش ئەگەر شوپیۆنی کاکە با بیان ترسێنین. بیان ترسێنین. ئی هەوارە بۆ گۆڵ بواە. تەواو سێ دویچ وایوام زانی سێوی چینا ئۆفسایدەکەشم بە گۆڵ حساب کرد بەڵام قەی ناگا ئێستام گۆڵاکەین ئام گۆڵام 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 دە تو خوا ئەوە چیە ئێمپاپی هەڵێ ڕاست نەبوویتە تۆ. رافینیا وزم دیفاعی بەقوتە من لە دیفاعیە لە ئەڵتیمەتی شەهروام ڕواکەن لە ئەڵتیمەتیان نیەوەی بەرمەگە شێتم کردووە ئەدە بێنە کاکە تۆ تاخیرمان مەکە تاخیرمان مەکە بە گۆڵت ترکین تاخیرمان مەکە تاخیرمان مەکە و ڕافینیا وەرە تۆ سیسی لە ماخیرە بوون بە هین بوون بە مار وەرە کۆرە دە دڵم تاقی بیانە تۆ سەیرکە بە تەما لێوانە گۆڵکە هینا وازانێ ئادی باوکم بۆ پێشەوە این پاپی پێشکەوە پێشکەوە این پاپی دەگورە پێشکەوە دڵم تاقی دە پێشکەوە یەڵا ئەی هاوار ها حەزەکەم گۆڵێکی ئاواکەم یارەکەمان بردەوانێ 2-0 بۆ ریال مەدریدی ئیسپانی ئەگەر ئەم شەو یاری نێوان بەرشەلۆنە و ریال مەدرید هاوڕێیان 2-0 بوون ئەوە خۆم replay ەکەم خۆم لە story دانێم و ئێوەش لە comment ا ڕای خۆتان بنووسن ریال مەدریدی باتەوە یاخود بەرشەلۆنە comment ی ڕاست replay ەکەین لە story تیکتۆک و یوتیوبیش دایانین دەستان خۆشبێ بۆ مانەوەتان لەگەڵمان بۆ ڤیدۆکە خۆشەویست و ئەزیز و دڵی ئێمەن ئەمە کەناڵی ئەنەس جامێرە لە خزمەتی خۆشەویستایە هەر شاد و سەرفراز و کامەران بن ئێوە خۆشەویست و ئەزیزی.